وەختێک شورتەیان بەگەت داین ویان دەزانی ئەوزان ئەمە زەلام کوژین، ئەمە قاترین، ئەمە چینە. ئەو کابرایەی ئەو شکایەتی ئەو قسەی کردێ لەسەما زاوای منە، یەکەم کەسیش ئەم شکایەتم لەسەری ئەو پێش محکەمەی ئێستا چمە مەرکەزیش لە بۆی هەموومانی بەدەست دەرینایە. ئەگە کێشەی لەگە من هەیە بەتەنێ با شکایەت بکە ئەو محکەمە، بەس پێویست ناکاتن برێ وەڵام جزا. نە وتەبێژی مەعمەل غازیە، نە مدیر مەعمەل غازیە، نە وەزیرە، هیچ شتێک نییە. زۆر کەسی وەکی وێ بەتەنی ئەو نییە، زۆر کەس هەیە قسان دەکە لە تەلەفزیۆنی لە page ی قسەی دەکا، هیچ معنای نییە. باشە لە دوای ئەوەی ئەو بارودۆخە ڕوویداوە یانی چۆن مامەڵەتان لەگەڵ دەکەن خەڵک؟ مامەلە کورە مامەلەی چمان لۆگەن وەڵا ئەوەندەی لێمان نادەن چیان ساقێ جوونی پێ نەدرێ چیهانی هەیە هەڕەشەی لێ نەکرێ ئەوە دەرێ غاز دەدزن چیان ساقێ کارتی خۆی لێ نەدابی غازی بزر نەبووبی غازی کو دەبەی چێم بایلی پێ کاکە بابێ پێ پیشاندا هەمومان نەقسمان هەیە شەریکە ئەگەر نەقسە تەبی غازن ناداتەوە هەفتا غازەکە ئەوە مۆبایل. لەگەڕەچێ ژن پەنجەمە لێر دەشەقێنی هەموو ڤیدیۆ من هەموو جێکی براویتەوە پەنجەمە لێ دەشەقێنی مختار درێتە من درێت و غاز چێوە برد وەختێک شورتیان بەگەت داین ویان دەزانی ئەوزان ئەمە زەلام کوژین، ئەمە قاترین، ئەمە چینە. یعنی ئەمە کابرایەکی کاسی مارم داری خۆمان دەکرد دەرێ 15 ڕۆژ زارە کار لێ دەمەوە کابرا 16 17 ڕۆژ غازی بردیا دەرێ کا کار دەکەت باتڵە. یعنی هیچ معنای نیە، یا کاکە لەو ما کاراکەن یان ئەوە تێ کاکە لەو ما کاراکەن برێ کاکە ئەو کار دەکەت بە هیچ کە تو یان کاکە وەرناگرەوە ئیعلان کە تەلەڤیزیۆنی حکومەت برێ کاکە هەتا یەک مانجی غازی وەرناگری. ئێستا قەیرانی غازە لە هەموو عێراق، لە هەموو جیهان قەیرانی غازە، غاز کەمە، کە کەم دەدرێ خەتای مە نییە. لۆ یعنی وەکیلی تاوانبار دەکا؟ ئەخامە بە خۆمان لای خەڵکی ڕەزاگرانین. ئێستا بەڕاستی خەڵک هەمووی دەڵێ وەڵا وەکیلەکە جواب ناتەوە. ئەخا وەکیلەکەش وەڵا ماڵ و منداڵی هەیە، کابرا پێویستی بە ئیسراحەتە. ئەمە ژیانمان لێ تاڵ بووە بەڕاستی. هەموو وەکیلەکان دەبا هەموو وەکیلەکان برێن. ئەمە ڕۆژانە 100 تەلەفۆنمان زیاتر لۆ نایە، بە خۆمان 70 غازی وەرەگرین. هەمووی هەمومان تەلەفۆنمان زیاد لۆ دێ، ئەوەندەی بەپێی ئیمکانیات جواب دەدەینەوە. هەر ئەوەندەمان پێ دەکرێ. لەو لاش یەکێک ڤیدیۆیەکمان لەسەر دەکات دەرێ وەکیلەکان دزن. ئێلۆ دزن کاکە؟ دەورە ڕاپۆرت ئێبی بە دایرەی لێ بدە، کارتەکەی خۆت لێ بدە، دەزانین چیان لە چێ وەکیلەک چ سەعاتێک چ دەقەک ئەتوو وەرت گرتی، ئەو کارتە لێ درایە، ئەوە ڕاپۆرتی تێدایە.